یەکێتیی نیشتیمانی کە بە هاوتاکەی پارتی ئەژمار دەکرێت لەسەر دۆخی خراپی دارایی هاوڵاتیان و ناڕەزایەتییەکان، سیاسەتی حکومەت بە سیاسەتی خۆی دەزانێت و بزوتنەوەی گۆڕانیش بەپێی کورسی پەرلەمانی هێزی دووەمی هەرێمە ئەیەوێت کشانەوەی لە حکومەت بکاتەوە پێناسەی جەماوەربوونی بزوتنەوەکەی. ئەندامێکی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی بۆ پەیام دەڵێت، بوونی ناڕەزایی لە سلێمانی واتای نەبوونی ناڕەزایی لە هەولێر و دهۆک نییە و دەربڕینی ئەو ناڕەزاییانەش هۆکارەکەی بۆ بوونی ئازادی لە ناوچەی ژێر دەسەڵاتی حزبەکەی دەگەڕێنێتەوە. ئەو بەرپرسەی یەکێتی ئەوەشی خستەڕوو، ئەوان هیچ بەرنامەیەکیان بۆ قەیرانی دارایی و دۆخی هەرێم نییە و سیاسەتی حکوومەتیش بە هەمان سیاسەتی خۆیان دەزانن. ئێمە وەکو یەکێتی نیشتمانی کوردستان سیاسەتێکی دیاریکراومان لەم بارەیەوە نییە. سیاسەتمان بەشێکە لە سیاسەتی حکوومەتی هەرێمی کوردستان. ئەو سیاسەتی کە لەسەر ئاستی حکوومەتی هەرێمی کوردستان کابینەی هەشتەم پیادە ئەکرێت ئەوە لێرەش هەر جێبەجێ ئەکرێت چونکە ناکرێت لە وڵاتێکە دوو سیاسەت هەبێت سیاسەتێک لە هەولێر سیاسەتێک لە سلێمانی سیاسەتێک لە دهۆک. بزوتنەوەی گۆڕان کە ماوەی زیاتر لە ساڵێکە لە کابینەی هەشتەمدا لەلایەن پارتییەوە کراوەتە دەرەوە، ئەیەوێت بە کشانەوەی لە حکومەت، پێناسەی جەماوەربوونی نیشانی شەقامی ناڕازی بداتەوە و خۆی بکاتەوە خاوەنی ناڕەزایەتییەکانی شەقام. ئێمە و خەڵک یانی دوو شتی جیاواز نین یانی بەڕاستی کەواتە هەموومان پێکەوە بیرەکەینەوە بۆ چی بکەین لەبەرەوە بڕیاری ئێمە و خەڵک یەک بڕیارە یانی ئەوەی کە خەڵک بە ئێمە ئاڵێت وەزم خراپە ئێمە دەڵێین وەزمان خراپە ئێمە نوێنەری ئەوانین لە حکوومەتە نوێنەری ئەوان لە پەرلەمان پەرلەمانی کوردستان نوێنەری ئەوان لە ئەنجومەنی محافظە پێکەوە قرارێک دەدەین بگەیمە شتێک بەڵێ زۆر مەوزوعێکی جدیە لەناو گۆڕانە مناقەشە ئەکرێ، ئەمڕۆ کۆبوونەوە بووە لە فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستانی خۆمان و ئەنجومەنی محافەزە کە زۆر جدی مناقەشە ئەکرێ، ئێمە لەوانەیە بانی دەرچین. گەر لە دوای ساڵێک و مانگێک پارتی بە ئاسانی لە ژێر فشاری هەر چوار لایەنەکە بەردەوام بووبێت لەسەر ڕەوتی کارەکانی خۆی، ئەوا پێناچێت لە دوای شەڕی موسڵیش ئەو چوار لایەنە بتوانن پەرلەمان کارا بکەنەوە و ستۆپێک بە کارەکانی پارتی بکەن. تاکە رێگەچارەسەر بۆ گەڕانەوە سەر مێزی دانوستانەکانیش تەنها هەڵبژاردنی پەرلەمانە لە وادەی خۆیدا. جەلال محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.